لە تەوەری یەکەمیشمانا سەحەر گفتوگۆکەین لەسەر هونەری وێنەکێشان. زۆربەی کات لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئێمە میوانداری شێوەکاری زۆرمان کردووە، بەڵام هەریەکەیان و کە لە بوارێکی دیاریکراوە هەوڵیان داوە کە وێنەکانی خۆیان بکێشن یاخود با بڵێن ستایڵێکی دیاریکراو بە خۆیانیان هەبووە جا ئێمە ئەمڕۆ هاوشێوەی جارەکانی دی میوانداری هونەرمەندێکی وێنەکێشمان کردووە کە هەوڵ ئەدا ئەمڕۆ لە ڕێگەی وێنەکانیەوە وێنەی سروشتمان بۆ بکێشێ. زۆربەی کارەکانی ئەم هونەرمەندە هونەری وێنەکێشان سروشتە زیاتر کاتێک کە ئەیبینی بە تەواوەتی شارەزایی ئەوە ئەبی کە ئەمە ڕاستەوخۆ لە سروشتەوە ئەم وێنەیە وەرگیراوە. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم تەوەرە ئەکەین با بزانین ئەو وێنانەی کە ڕاستەوخۆ لە نێو سروشتا ئەکێشرێت چ جیاوازییەکی هەیە لەگەڵ ئەوەی کە تۆ لە نێو شوێنێکا بی کە سروشت لێ دیار نەبێ یاخود لە ستایڵێکی ترا کار بکەی وێنەی بابەتێکی تر بکێشی گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتانە و کۆمەڵێک بابەتی تریش ئەکەین بە میوانداری بەڕێز محەمەد فەتاح کە بەڕێزیان هونەرمەندی شێوەکارن. کاک محەمەد سڵاو لێبێت و بەیانی باش. بەیانیتان باش. بەخێر بێی سەرچاوان. کاک محەمەد با هەر سەرەتا لەوە دەست پێ بکەم کە بەڕێزتان وەکو شێوەکارێک وێنەی سروشت ئەکێشن ئەم تەوژمی سروشتگەراییە ئەگەر باسێکی ئەومان بۆ بکەی چۆن چۆنی هاتە نێو وێنەکێشانەوە یعنی وێنەکێشەکان کە وێنەی سروشت ئەکێشن ئامانجیان چییە لەمە ئەیانەوێت چی بگوازنەوە بۆ بینەرەکان؟ تەبعەن ئەگەر بێینە سەر مێژووی هونەری شێوەکاری، ئەم تەوژمە ئەتوانین بڵێین بە تەحدید لە ساڵی 1874 لە فەڕەنسا پاش ئەوەی کە کۆمەڵێک لە ئەدیبان و لە نیگارکێشانی ئەو سەردەمە با بڵێین شوێنێکیان هەبوو کافێیەک لەوێ کۆبوونەوە گەیشتنە ئەو قەناعەتەی کە پێویستە تەکانێک یان هەنگاوێکی زیاتر بە هونەری شێوەکاری بدەن، ئەویش لە خیلالی ستایڵێکی نوێوە کە پێی ئەوترێ ئیمپرشنیزم. ئەم ئیمپرشنیزمە زیاتر لە چیا دەرکەوت؟ لە پیشانگایەک کرایەوە لە با بڵێین لە گەلەری نادار، ئەو کاتە نادار کەسایەتیەکی گەورەی فەرەنسا بوو، فۆتۆگرافەر بوو، لەوێ یەکێ لە تابلۆکانی کلۆد مۆنێ بە ناوی کاریگەریەتی، انطباع شروق الشمس، یەکێ لە ڕەخنەگرەکانی ئەو کاتە، چونکە ڕەخنەگر بەڕاستی ئەبێ دایمەن هەمیشە لەگەڵ هونەرمەندا بێ، باسی لەوە کرد کە ئەم تابلۆیە تابلۆیەکی دیاری ئەم پێشانگایەیە، لەوەوە وشەی ئیمپرشنەیزم واتە کاری سروشت دەرکەوت. هەر بۆیە لە دوای ئەوە ئەم تەوژمە بڵاو بۆوە بەناو فەرەنسا، دواتر کاریگەری بەسەر هەموو دەوروپشتی خۆیا هەبوو، کۆمەڵێکی زۆر لە هونەرمەندەکانی ئەو سەردەمە هەر لە سیسلی و دیگا و ڕێنوار و سێزان و ئەمانە هەموویان چوونە ناو ئەو جۆرە ستایڵ ئیشکردنەوە چوونە دەرەوە بۆ ناو سروشت لە هەمانکاتا تەحلیلێکی فیزیایی و زانستی کرا بۆ ڕەنگەکان. وتیان ڕەنگ هەر ئەوە نییە کە ئەبینرێ لە ڕۆژانی ئیعتیادییە. ڕەنگ حاڵەتێکی فیزیاییە. بۆ نموونە کە ئێمە ئەڵێین سوور و زەرد و شین ڕەنگی سەرەکین، بە تێکەڵکردنیان سێ ڕەنگی تر دروست ئەکا. بە تێکەڵکردنی ئەم ڕەنگانە بە جیاواز لەگەڵ یەکتریا کۆمەڵ ڕەنگی تر دروست دەکەن. هاتنە سەر ئەوەی کە سێبەریان شی کردەوە. سێبەر لە ناو تابلۆدا تەنها ئەو ڕەنگە نییە و بە تۆختر پیشان بدرێن، نەخێر هەندێ جار سێبەر مۆرە، هەندێ جار سێبەر سەوزە، هەندێ جار سێبەر پەمەییە، واتە هاتن شیکردنەوەیەکیان کرد بۆ ڕەنگ. ئەمە بەڕاستی حەرەکەیەک و بزاوتێکی تری دروست کرد لە ناو دنیای هونەری شێوەکاریدا بەوەی کە ڕەنگ بەرەو پێشەوە چوو، بینینی ڕەنگ بەرەو پێشەوە چوو، خەڵکی سەرقاڵ کرد، بۆیە زۆربەی هونەرمەندەکان لەو سەردەمەوە هەتا ئێستا کاری سروشت ئەکەن. بە پێچەوانەوە ئەوەی کە ستایلی خۆشی هەیە، ئێمە لەو پەڕی تەجریدەوە ئەگەر بێین سەیری پیت مۆندریان و سەیری ڤازیلی کاندینسکی و ئەمانە بکەین کە ئەو پەڕی تەجریدیان کردووە، ئەو پەڕی ئەبستراکتیان کردووە، بەڵام کاری سروشتیان کردووە. لەبەر ئەوە سروشت لە لای هەموو هونەرمەندە شێوەکارەکانی جیهان و بە خۆشمانەوە ئەو وێستگەیە کە هونەرمەند تیایا ئەو پشوو ئەدات و زیاتر دەچێتە قووڵایی ڕەنگەکانەوە. زۆر باشە جا مامۆستا محەمەد هەندێک لە وێنەکێشەکان و شێوەکارەکان هەر لە ڕاستەوخۆدا خۆیان ئەچنە سروشت و بەشێک لە. ئەو دیمەنانە ئەکێشن هەندێکیشیان لەوانەیە لەسەر ڕەسمێک ئەو کارە ئەنجام بەن جەنابت وەک کەسێکی شارەزا لەم بوارەدا چۆن باسی ئەزموونی هەردوو بوارەکە ئەکەی کامیان زیاتر ئەو چێژە بە هونەرمەند ئەبەخشێت کە زیاتر بتوانێت ڕاستیەکان بهێنێتە نێو ئەو تابلۆیەوە؟ پرسیارەکە زۆر جوانە هەموو تەماسێکی هونەرمەند لەگەڵ سروشتا ئەبێ ئەو ئەتمۆسفێرە، ئەو فەزایەی کە لە نێوان چاوی هونەرمەند و ئەو landscape ە، ئەو سروشتە هەیە، ئەبێ هیچی تیا نەبێ. ئێستا ئێمە لەبەر ئەوەی کە ویستمان بەرنامەیە لێرە دروست کەین، لێرەوە ئەم ڕەسمە ئەکەین، ڕاستە شووشەیەک هەیە، بەڵام ئەگەر بێینە سەر واقع، مەسەلە ڕوحییەکە وات لێ ئەکا کە تۆ ئەبێ بە موباشری تەماسە هەبێ، تۆ ئەبێ بەر بەرکەوتنێ هەبێ، بەرکەوتنێ هەبێ لەگەڵ بۆنی ئەو گەڵایە، لەگەڵ ڕەنگی ئەو گەڵایە، لەگەڵ ئەو شاخە، لەگەڵ ئەو سروشتە. بۆیە ڕۆحیەن وا باشترە مەسەلەن هیچ شتێک نەبێ لە نێوانە. لە خیلالی وێنەیەکی فۆتۆگرافەوە یان ڕەسمێک لە ناو مۆبایلێکا هەرگیز ئەو ڕۆحیەتەو پێ نابەخشێ، ئەو چێژەو پێ نابەخشێ وەکو ئەوەی کە خۆت دانیشتبیت بۆنی سروشت کەیت، گوێ لە دەنگی باڵندەکان بگری لە لەو کاتەیا ئەمە وات لێ ئەکا ئینێرجیەکی ترت ئەیاتێ بۆ ئەوەی کاری سروشت بکەیت. بەڵێ جا کاک محمد لە ئەم وێنە کێشانی سروشتەیا پێویستەکا زۆر دەستت سەریع بێ بۆ ئەوەی کە تۆ ئەچی شوێنێک دیاری ئەکەی کە وێنەکەی لێ بکێشی ڕەنگە لەو کاتەیا ئینارەی ئەو شوێنە بە شێوازێک بێ ئەگەر کاتی زۆری بەسەرا بێ گۆڕانکاری بەسەرا بێ ئەمە چۆن چۆنی ڕێک ئەخرێت لەم وێنەی سروشتا کە دروستیەکەی؟ تەبعەن هەر هونەرمەندە و بۆچوونی خۆی و ستایلی خۆی هەیە لە سروشتا هەر ئەوە نیە مەسەلەن تۆ ئیشێکی سروشتەکەی تەبیعە ئەکەیت تەواو دەقاو دەق نا ئێستا بۆ نموونە کاتی خۆی کۆنستابڵ جۆن کۆنستابڵ یەکێکە لە هونەرمەندە گەورەکانی دنیا و بریتانیا ئەچوو لە هەمان کاتا هەموو ڕۆژێک مەسەلەن تا ئەو تابلۆی تەواو کرد لە هەمان دەقە و سەعاتا ئەو کارەی دەست پێ ئەکردەوە ئەمە ئەو ئەگەیەنە کە ئەو ئەیەوێت بزەبت لە سایەسە ئەو ڕووناکی و ئەو تیشکە و ئەو ڕەنگانەی کە شی بۆتەوە بەسەر سروشتا ئەوە پیشان باتەوە هونەرمەندی تر هەیە نا مەسەلەن من خۆم بەڕاستی کە ئەچم بۆ سروشت ئیکتیفا ئەکەم بەوەی کە بۆ ماوەیەک ئەو ئیشە ئەکەم چونکە هەتاو لە جوڵەیە ئەو حەرەکەی هەتاوە کە ئەجوڵێت بەسەر سەرتەوە سێبەر ئەگۆڕێت ڕەنگ ئەگۆڕێت ئیکتیفا ئەکەم بەوەی کە سکێچی ئەساسی ئەو کارە دائەنێم باشە بۆ ئەوەی دواتر نییە ئەمجا وێنەیەکی ئەگرمەوە ئیشی تیا ئەکەم ئەوە من خۆم ئاوا کارەکەم بەڕاستی بەڵام زۆر گرنگە کە تۆ تەماسی موباشرە هەبێ لەگەڵ ئەو ژینگەیە لەگەڵ ئەو landscape ەیە ئەگەر وانەبێ جارێکی تر ئەڵێمەوە ئەو ڕۆحیەتە دروست نابێت ئەو تەفاعولە دروست نابێت لە نێوان تۆ و ئەو دیمەنەی کە دروستی دەکەیت. وایە جا مامۆستا محمد جەنابت تابلۆکەت لەگەڵ خۆتا هێناوە ئەمڕۆ بەدەم ئەوەی کە گفتوگۆ ئەکەین لەگەڵ بەڕێزت جەنابت وێنەیەکیشمان بۆ کێشیت هی بەشێک لەم دیمەنە هەر شوێنەکە خۆت هەڵتبژارد بۆ ئەوەی کە هەم ئێمەش کۆمەڵێک با بڵێین ئیلهاممان تیا دروست بێت، ئەگەر هەندێک لە کەسەکان لەوانەیە بترسن نەزانن لە کوێوە دەست پێ بکەن، ئەوانیش کۆمەڵێک بیرۆکەی باشیان دەست بکەوێت لە ڕێگەی وێنەکەی جەنابتەوە، ئەگەر عەزیەت کێشی بەدەم ئەوەی کە گفتوگۆکە ئەکەین دەست بکەی بە کێشانی تابلۆکە بۆشمان باس بکەی کە کوێ ئەکێشی، سەرەتا من بینیم کادرێکت وەرگرت بەم شێوەیە بوو حەرەکەی دەستت نازانم ئەگەر باسێکی ئەو حەرەکەمان بۆ بکەیت و عەزیەت کێشی دەستیش بکەی بە کارەکەت. بەڵێ خۆی لە ڕاستیدا ئێمە کاتی خۆی کە خوێندنی پەیمانگای هونەرە جوانەکان کە خوێندکار بووین لەوێ تەبعەن ئێمە یەکەم وەجبەی پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانین ساڵی 80 ئەو کاتە مۆبایل و کامێرە و شتی وا وەکو پێویست نەبوو وەکو ئیستا نەبوو مامۆستاکانمان فێریان کردین وتیان بەم حەرەکەیە ئێوە ئەتوانن ئەو دیمەنەی کە ئەتانەوێت دروستی بکەن بیخەنە ئەم با بڵێین ئەم چوارچێوەی کە لێرە دروست یانی ئەمە وەکو چوارچێوەی وێنەکە بەڵێ ئەم تابلۆیە یەتە ناو دەستەوە باشە کە تۆ سەیری ئەو شوێنەی پێ ئەکەی ئەوەی کە ئەتەوێ ئەیخەیتە ئێرەوە دواتر لە مێشکتا ئەوە ئەمێنێتەوە کە تۆ ئەوەیە نەقلەکەی بۆ ئێرە کەواتە ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ لێرە هاوکێشەیەک هەیە هاوکێشەکە لە کوێ تەواو بێ لێرە تەواو بێ دواتریش ئەو هاوکێشەیە پەیوەندیی تری هەیە بە بینەرەوە لە لای بینەریش ئینی تری خۆی هەیە تەئسیری تری خۆی هەیە بەڵام حالیەن ئێمە ئێستا لێرەیە یان ئەگەر مەسەلەن لە شوێنی کارکردن یان لە ناو هۆڵی پەیمانگا یان لە هەر شوێنێکا ئێمە بەڕاستی. ئەمە بەکار ئەهێنین باشە بۆ ئەوەی کە ئەو دیمەنەی کە لەویا هەیە نەقڵی ئەکەین بەڵام ئێستا لەبەرئەوەی شۆڕشی ئەلەکترۆنی و شاشە و کامیرە ئەوانە زۆر تەتەوڕی کردووە ئێستا شتەکان تۆزێ ئاسانتر بەس بۆتەوە. ئەمە چاوێکی هونەری تایبەتیشی ئەوێ ئەمە بەڵێ ئاواهی بکەیت و تۆزێ بڵێی. قورسە ئەوە یەکەم جار کەینی بەڵێ. نەکردبێت بەم شێوەیە بەڵێ. بەم شێوەیە ئەم هینە دروست ئەبێت یان مقەبامەکمان ئەبڕی لە ناوەڕاستی مەخەباکە با بڵێین لاکەشەیەکمان دروست دەکرد، ئەو مەخەبایەمان ئەگرت ئاوا بە دەستمانەوە ئەگەڕاین بۆ ئەو زاویەیە، مەسەلەن لە چ زاویەیەکا تۆ ئەمە سەرنج ڕائەکێشێت، ئیتر لە ڕووی ڕەنگەوە، لە ڕووی composition ەوە، لە ڕووی جوانی ئەو دیمەنە ئینارە و شتی چۆنە، ئەو هاتە ناو ئیشەکەتەوە تۆ ئەوەت سابتە کرد و ئەوە لە مێشکتایە کە تۆ ئەتوو دووبارەی کەیتەوە. زۆر باشە با ئێمە دەست پێ ئێستا بکەین. دەست دەکەین بە کارکردن. زۆر فەرموو. باشە کاک محەمەد. ئێستا جا لەم دیمەنانەی کە من ئەیبینم گوڵێکی سووری تیایە نازانم ئەگەر لە کامێراکانەوە بینەرانی ئێمەش بتوانن بیبینن یەعنی لەنێو ئەم هەموو ڕەنگە سەوزە ساردە جوانەدا یەک دانە گوڵێکی بچووکی سووریشمان هەیە ئەمە بەدوایا ئەگەڕیت ئەتەوێ شتێکی جیاوازی لەو جۆرەش بێت دەشێ کە لە کادرەکەی جەنابت ئەوە یا نا؟ تەبعەن با بڵێین سیادە یانی زاڵبوون زاڵبوونی سەوزە لێرەیە چونکە کەشێکی سەوز ئەبینین بەڵام بوونی ئەو ڕەنگە سوورە ئەو ڕەنگە زەردە کە دوو ڕەنگی گەرمن لەناو ئەو سەوزە ساردەیە ئەمە با بڵێین هەموو تابلۆکە ئەجوڵێنێت سوور بەجیا داوای سەوز ئەکا سەوز داوای سوور ئەکا بۆ؟ چونکە سەوز پێک هاتووە لە دوو ڕەنگی سەرەکی کە زەرد و شینە تێکەڵ کردنی ئەم دوانە سەوز دەرەچێ چی ئەمێنێتەوە کە وجودی نییە سوورە کەواتە بوونی ئەو سوورە لێرە لەناو ئەو کەشە سەوزاییە نوقتەی سەرنج ڕاکێشانە و حەرەکەیەک ئەیا بە جوڵەیەک ئەیا بەو تابلۆیە سە تۆزێکی تر لەگەڵ ئیشکردنا ئەو سوورە ئەبینین کە چۆن دەورە بینێت. زۆر باش. جا من و ئەژین هەموو جارێک کە میوانێکی وێنەکێش و شێوەکارمان بۆ دێت ئێمەش با بڵێن هاندانێکمان تیا دروست دەبێ بەوەی کە دەست پێ بکەین ڕەسمێ بکێشین بەڵام دواتر ئیتر هەمیسان سەرقاڵی ژیان ئەبین و پێم وایە هەردووکمان لەبیرمان ئەچێ. وابزانم بۆیەکانیش ئەکڕین ستاندەکە ئەو کانڤاسەی کە هەیە هەمووی ئەکڕین ئەشچینە سروشتەوە دائەنیشین تەبعەن ئەمە خۆی لە خۆیان من دیمەنێکی زۆر جوانە بەلامەوە کاتێکە کەسێک لە سروشتا ئەم کەرەستانەی پێیە هەر خۆی لەوحەیەکە بۆ من کە ئەوە ئەبینم ئەمانە شەکڕین بەس باوەڕ ناکەم هەر وێنە کێشێکی باشمان لێ ئێستا باسی دەرچێ. کۆمەڵە قۆناغەکانە کرد من ئەوانەشم جێبەجێ نەکردووە من کەرەستەکانیشم دابین نەکردووە تەنیا قەڵەم ڕەسمەکەی و با بڵێین ئەو کاغەزە بێ خەتەکە جا ئێمە با بچین لای کاک محەمەد بزانین لە کوێ دەست پێکا ئەژین باشە. ئێستا جەنابت کادرەکەت دیاری کردووە ئێستا وایە؟ من دیاریمان کردووە تەقریبەن ئەم بەشەیە بە تا من. هێلانەی چۆلە کۆترەکان بەو گوڵە بەو فوارەی کە هەیە ئێمە ئەمە ئەم دیمەنەیە ئەیهێنین جارێکی تر لێرا دووبارەی ئەکەینەوە. بە چ ڕەنگێ دەست پێ ئەکەی لەسەر تابلۆکە؟ هەندێ لە هونەرمەندەکان سکێچ ئەکەن بۆ کارەکان تەبعەن سکێچ و outline بۆ ئەو شتەی کە دروستی ئەکەی زۆر زۆر زەرورە ئەمە لە مەرحەلەیەکە بەڵام لە مەرحەلەیەکا وات لێ کە تۆ بە فڵچەیەکی پان ئەو مەساحانە پڕەکەیتەوە ئەمجا ئەم تابلۆیە ئەگەر سپی بێت تۆ بیدایەت ڕەنگە تۆخەکان دائەنێیت بۆ ئەوەی وردە وردە ئیشەکە دروست بێ بەڵام ئەگەر تابلۆکەت ڕەنگێکی تۆخ بێت لە ئینارەکان و لە سپیەکانەوە لە کاڵەکانەوە دەست پێەکەی کاتە فەرموو دەست پێ بکە کەواتە بزانم ئێمە بە چ ئێستا دەست ڕەنگێکەوە پێەکەین جەنابت دەست پێ ئەکەی باشە فەرموو. ڕۆکردنی ڕەنگ لەسەر palette هەندێ جار خۆی تابلۆیەکە وایە. و کاتێکی زۆریشی ئەوێ ڕۆکردنی ڕەنگ ئێمە دایمەن معاناتی ئەوەمان هەبوو خۆزگەیەکێک هەبووە بەس ڕەنگەکانە بۆ ڕیز کات ڕەنگەکانە بۆ ئامادە بکات بۆ ئەوەی دەست کەی بە ئیش. بەس هەستەکەم بەشێ لە چێژی کارەکەش هەر ئەو ڕەنگ تێکەڵ کردنانەیە. حەتمەن زۆر لە هونەرمەندەکان هاتوون palette ەکانیان کردووە بە تابلۆ ئەو palette ە کە لە ئەنجامی ئەوەی کۆمەڵێک ڕەنگیان تێکەڵ کردووە لەسەری باشە دواتر بۆ palette ێک بۆ خۆی بۆ تابلۆیەک بۆ خۆی تۆزە دەستکاری کردووە و ئەوەی پیشان داوە کەواتە هونەرمەند لە هەموو کاتەکانە بەرهەمهێنەری جوانیە ئایا لە palette ەکەیا بێ ئایا لە تابلۆکە بێ ئایا لە لەوەی کە خۆی و سروشت ئەو تەفاعولە باش فەرموو جەنابت دەست پێ بکە بۆی کە ئێمەش بزانین لە چ قۆناغێکەوە لە تابلۆیەکی دیمەن ئەکرێت دەست پێ بکرێت. ئێمە سەرەتا ئەو شتێک کە ئەمانەوێت دەست پێەکەین بە outline ەکەی ئەمە ئەشکرێت لە هەمان کاتە تۆ. تۆ بە مەساحات ئەم ئیشە بکەیت، ئیتر ئەوە ئەو هونەرمەندە خۆی دەزانێت کە چۆن دەیەوێت ئەو کارە بکا. بەڵێ. جا باسی ئەوەت کرد هەندێک لە هونەرمەندەکان یەکەم جار بە سکیچێکی کارەکەوە دەست پێکەن، هەندێکیان لەوانەیە بە فڵچەکە فڵچەیەکی گەورە ئەگرن بە دەستیانەوە ڕەنگەکان با بڵێن سنوورەکان دیاری ئەکەن ئینجا وردەکاریەکان. جەنابت لە چیەوە دەستت پێ کرد؟ ئێمە ئێستا بە outline ی ئەو ئیشە ئەکەین، outline ی ئەو دیمەنەی کە مەبەستمانە لێرەیە. ئەمجا لە ئیشی سروشتە دایمەن قیاسی زەهەبی هەیە لە ئیشی سروشتە دەورە بینێت ئایا ئەوەی کە ئەیبینیت لە کوێی تابلۆکەدا دائەنیت ئایا لە سێ ڕوبعی خوارەوە دائەنیت یان لە سێ ڕوبعی سەرەوە دائەنیت ئەو مەسەلەی سێ ڕوبعە زۆر زۆر گرنگە هەندێک لە هونەرمەندەکان دێن ئەلێرە ئاسۆی کارەکەیان، ئەو ئاسۆی کە هەیە، مەسەسە ئەم خەتەی کە هەیە، ئەمە ئەم ئاسۆیە کە لە نێوان با بڵێین زەوی و ئاسمانایە. هەندێک دەیخەنە ناوەڕاستەوە، هەندێک دەیخەنە سێبەشی خوارەوە، هەندێک دەیخەنە سێبەشی سەرەوە. ئێمە ئێستا خستوومانەتە سێبەشی سەرەوە، ئاوا کاری تێدا ئەکەین. زۆر باشە جا با من دابنیشم بۆی کە لەگەڵ ئەژین لە ڕێگەی preview ەکەوە جوانتر کارەکەی جەنابت ببینم و گوێ لە باسەکان و گفتوگۆکانی جەنابت ئەگرین لەسەر ئەم تابلۆیە کە لە چیوە دەست پێ ئەکەی ڕەنگەکان چۆن هەڵئەبژێریت. بەڵێ. خۆی کاک محمد ئەتوانین کات لە کاتی پرسیارەکەشا وێنەکە بکێشی کە پرسیارە لێ ئەکەم بەڵێ بەڵێ من هەر گوێشتان بەدەم لێ گرم و وێنەکێشانەوە جوابمان کاری بدەیتەوە خۆشم ئەکەم. زۆر دەستت باشە خۆش بێت. بۆ لە وێنەکێشانی سروشتا ڕەنگ دیاری کراوە کە پێویستەکات چ ڕەنگێک بەکاربێنی ئەو ڕەنگانەی کە نەیخەیتە وێنەکەی خۆتەوە بەکاری نەهێنی چین یاخود یانی ئەمە چۆن چۆنیە؟ ئێمە لە لای ئێمە مەعشەری هونەرمەندانی شێوەکار هەموو ڕەنگەکان حەقی خۆی هەیە لەوەی کە بچێتە سەر ئەو پانتاییە باشە بەڵام ئەو دیمەنە فەرزیەکا تۆ لە چ فامیلیەکا کارەکەیت ئێسا ئێمە فامیلیەکی سەوز لە بەردەممانایە زیاتر لە تۆناتی سەوزا ئیش ئەکەم لە هارمۆنێتی سەوزا ئیش ئەکەم بەڵام ئەگەر بچمە دوورتر هەڵبەتە ئێستا وەرزەکە وەرزێکی بەرەو هاوین ئەڕۆین زیاتر ڕەنگی زەرد و ئۆکەریات و ئەوانە هەیە لە سروشتا ئەو فامیلیە مەسەلەن کاری پێ ئەکرێ ڕەنگە کاڵەکان لە زەرد و لە ئاڵتونی و لە کایی و ئەمانە یەتە ناو لە قاوەی و ئەمانە یەتە ناو ئاراوە ئەو کەشەی کە هەیە ئەوە دەور ئەبینە کە تۆ لە چ مەجموعە ڕەنگێکە کار دەکەی مەسەلەن تۆ گەر لە زستانە بچیتە کەشێکی بەفرەوە هەندێ جار ئەو پانتایی کە هەیە لەسەر تابلۆکە ئەوە بەجێ ئەهێڵیت هەیە سپی بەکار ئەهێنێ باشە بۆ بەفرەکە بەڵام هەشە بە تایبەتی لە ڕەنگی ئاویە ئەو مەساحەی سەر ئەو کاغەزە و کانسنە یان ئەو خامەیە بەجێ ئەهێڵێ ئیسفادەی لێکا بۆ ئەوەی ئەو بەفرە فشان بات سێبەرە لە سێبەرەکانە مەسەلەن بە شین یان بە مۆر کاری تێیەکە وردە وردە ئەو ئیشە زەقە بێتەوە و دەرەکەوێت. زۆر باشە ئێستا بۆ وێنەکەی ئەمڕۆ چەنێک کاتە پێویستە کاک محەمەد؟ کات ئەوەیە کە ویستی هونەرمەندە، هەندێ جار زەوقی هونەرمەند، ئیحساسی هونەرمەند لە دەرەجەیەکی موعەیەنایە، لەو دەرەجەیە ئەتوانێ بەردەوام بێ لەو کارەیە، باشە چێژی لێ ئەبینێت، چونکە خۆت ئەزانی هونەری نیگارکێشان میزاجە، هونەرمەند ئەگەر میزاجی نەبێت لە سەیاسەت ناتوانێت کار بکا من ئێستا کە هاتووم بۆ ئێرە هەڵبەتە میزاجم هەیە چونکە من زۆربەی کاتیش بەیانیان ئەختیارەکەم بۆ کارکردن. یانی ئێستا لە ماوەی بەرنامەکەی ئێمە ئەم لەم تەوەرە وێنەکە تەواو ئەبێ یاخود پێویستت بە کاتێکی زیاتر هەیە بۆ تەواوبوونی؟ تەواوبوون لە هونەری شێوەکارییە لە تابلۆیەکی وایە هەندێ جار کارێک تەواو نەبووە بەڵام تەواو بووە لای بەرامبەر. من بۆ نموونە باسی کارێکی خۆم ئەکەم کە لە کۆلێجی هونەر بەڕێز مامۆستا هاوڕێ جارێکیان من کارێکی گەورەم ئەکرد abstract بوو تەنها پڕم ئەکردەوە بەڵام ئەو ئیشی ئەتروحەش بوو یەو ساڵە بوو یانی ئیشێکی گرنگ بوو بە منی وتی من خۆشحاڵم ئەگەر ئاوا بۆم بەجێ بێڵیت من ئاوا قبوڵمە و نمرەی لەسەر دائەنێین. یەعنی چی؟ یەعنی جەمالیەت و ستاتیکا هەندێ جار لەوێدایە کە ئەو کارە تا چەند سەرنجی بەرامبەرەکە ئەگەر مامۆستایە ئەگەر کەسێکی ئاسایە ڕائەکێشێ. هەندێ جار ئیشەکە تەواویش ناکرێت. باشە یانی ئەوە نیە تۆ بێی گەڵایەک وەکو خۆی بە وردەکاری چەند دەماری تیا دروستی بکەی ئەمە ستایڵێکە بۆ خۆی ئەمە خەڵکێک هەیە ئاوا حەزی لە کارە باشە ئێستا ئەگەر بینەر بێ ئەگەر هونەرمەند بێ بەڵام لە لای ئێمە هەندێ جار. بەجێهێشتنی مەساحەیەک یان کار نەکردن لە بەشێکیا ئەوە جەمالێت ئەیا ئەمە جوانی ئەیا بە تابلۆکە هەر بۆیە من لەوانەیە ئەم کارە پڕەکەمەوە باشە هەندێ شتی زەرور هەیە تیایا دانێم لەوێدا لە کوێ سەرنجی ڕاکێشام و پێی وتم ئەو ئەو پێم ئەڵێ من پێی ناڵم ئەو پێم ئەڵێ بەسە ئیتر ئەبێ واز بێنیت من ئەو کاتە واز ئەهێنم و یەمە دواوە زۆر هەتا باش. ئەو کاتەی کە جارێکی تر نییە خۆی داوا ئەکا ئەڵێ پێویستە کارم تێدا بکەی پێویستە هەندێ تەغیرات و گۆڕانکاری هەبێت ئەو کاتە من ئەچمە ناو دنیای ئیشەکە و دەست پێ ئەکەمەوە. زۆر باش. یەعنی جاری واش هەیە تابلۆکە بۆ نمونە لە کاتێکا پێت ئەڵێ ئەگەر ئێمە خەمی کاتەکەمانە مامۆستا بەڵێ. محمد هەموو خەممان ئەوەیە کە لە ماوەی بەرناماکەیا بەڵێ. فریا بکەوێت کە ئەم تابلۆ جوانەی جەنابت تەواو بێت بۆی کە ئێمە و بینەرانیشمان بیبینین. بەڵێ. جا ئەگەر ئەم پرسیارە لە بەڕێزت بکەم ئەوەی کە باسی ئەوەت کرد هەندێک جار تابلۆکە خۆی پێتەڵێتەوە ئەڵێ گۆڕانکاری ترم تیا بکە یەعنی وا بووە لە دوو کاتی جیاوازا ئەم پەیامە لەلایەن کارەکەوە بە جەنابت بدرێ؟ حەتمەن من دێمەوە سەر ئەوەی کە جوانی ستاتیکا ئێمە ناومان ناوە ئەو جەڕەسەی کە لێ ئەدات و پێت ئەڵێ بۆستە یان کار بکە باشە ئەم ئیشە ئێستا ئێمە کەیکەین و هەموو ئەو ئیشانەی تر کە کردوومانە بەرگەی فەترەیەکی زەمەنی ئەگرێت ئیش کردنی تابلۆ هەچ تابلۆیەک بێ ئەمە بێ یان ستایلی تایبەتی خۆت بێ بە زۆر نییە باشە بەوە نییە کە تۆ بیر لەوە بکەیتەوە من ئینتاجێکم هەیە و ئەو ئینتاجە چۆن دروست ئەکەم و و کێ ئەیبینێ و و چی ئەڵێ لەسەر تابلۆکە نەخێر بەڵێ. ئیحساس، ڕاستگۆیی لە ئیحساسە، ئەوە گرنگە کە تا چەند ئەو هونەرمەندە تێکەڵ ئەبێ بە بەو ژینگەیە، تێکەڵ ئەبێ بە بەو دیمەنەی کە هەڵیبژاردووە. ڕاستگۆیی زۆر زۆر گرنگە. تەشەنوج و ئیفتیعال و ئەوانە خراپە لە کاری هونەرییە. زۆر باش. جا ئێستا بە فڵچەیەکی گەورە خەریکی ئەو خەتانەی کە پێشتر کێشا جەنابت بە فڵچەیەکی باریک ئەوانە ناوەکانیان بەڵێ پڕەکەیتەوە؟ ئێستا من تەقریبەن مەساحەکان پڕەکەمەوە باشە چونکە مەساحە پڕ کردەوە ئەمجا وردە وردە ئیشەکە دەرئەکەوێت مەسەلەن تۆ لە کوێی کارەکەدای هەتا ئەو پانتایە سپیە هەبێ تۆزێ بۆ چاو ئیزعاجە بۆ چاو ناخۆشە ئێمە ئێستا وردە وردە ئەو پانتاییانە پڕەکەینەوە. ئەوەی کە بەر هەتاوەکە بێت پێم وابێت زەردیش تێکەڵ بە سەوزەکە کرا وایە؟ بەڵێ. لە منەوە ئەو جۆرە دیارە. خۆی ناڵێم فەرق ئەکات ئەوەی لەبەر هەتاو وایە ڕەنگەکەی مەساحەکە مەساحەکی سەوزە بەڵام تیشکی هەتاو تەئسیری هەیە لەوەی کە ئەو ڕەنگە ئەگۆڕێت هەندێ جار دنیایەک ڕەنگی سەوزی دروست کردووە. ڕەنگی سەوزی زۆر تیایە بەڵام هەندێ جار ئەگەر دیقەت بەی لە ناو سەوزەکە لە سێبەری سەوزەکە مەسەلەن ڕەنگی تر هەیە ڕەنگی مۆر هەیە ڕەنگی پەمەیی هەیە ئێستا مەسەلەن ئەو سەوزەی بەردەممان زەردی تێکەڵە لە هەندێ شوێنە لە هەندێ شوێن نەخێر لەوانەیە ڕەنگێکی چڵکنی لەسەر بێت یانی ئەمە ئەمانە کاریگەری ڕووناکیەکەشە ئا بێگومان ئیتر لەسەری. چەند چاوی ئەو هونەرمەندە درک بەو ڕەنگانە ئەکا ئەو ئەوە زۆر زۆر گرنگە. وایە. ڕاست. ئەمجا بۆشە هەیە مەسەلەن گۆڕانکاری بکەی بۆ نمونە تۆ لەو composition ی ئەم کارەکە کردوتە لەوانەیە لە شوێنەکە شتێکە بە دڵ نەبێ تۆ بۆت هەیە گۆڕانکاری بکەی مەسەلەن مەساحەی ئاسمان زیا ئەکەی یان هەندێ مەسەلەن پنت هەیە زیایەکەی لە ناو کارەکە تەعەن بۆ مەعلومات هەر بۆ کاری سروشت کۆمەڵێک هونەرمەند کاتی خۆی کە باسمان کرد یەکێ لەوانە با بڵێین سۆرا سۆرا و سینیاک و سیروزێ ئەمانە سروشتیان ئەکرد وەکو پنت وەکو پیانەوت مەدرسەی تەنقیطی باشە ئەمان بە پنت کاریان ئەکرد هەبوو بە مەساحە کاریە کرد ینی فەرق هەیە هەمووی سروشتە بەڵام لە وردەکاریە شێوازەکە جیاوازە مەسەلەن سێزان کە بە باوکی هونەری شێوەکاری نوێ ئەژمێررێ سێزان بە تەجرید سروشی دروست دەکرد واتە کۆمەڵێک پانتایی ڕەنگ مەسەلەن ڕاکێشە یان قردێلە شێوازە قردێلەی خۆی زۆر وردەکاری لە وێنەی سروشتا پێویستە زۆر ورد بیتەوە بە دیقەت لەسەر بابەتەکان؟ زۆر زەرور نییە دنیای هونەر دنیای هونەری شێوەکاری زۆر فراوانە باشە ئەکرێت ئێمە بڵێین. ئایا پێویستە لە هەندێک شوێنە و ئایا پێویست نییە؟ ئێمە لە مێژووی هونەری شێوەکاریدا تەعەن باسی مێژووی هاوچەرخی ئەوروپا ئەکەین خەڵکێک هەبووە سروشتی وا ویستووە کە ئەگەر گوڵێک ئەگەر هەنگێک بەسەر گوڵێکەوە نیشتبێتەوە باڵەکانیشی دەرکەوێت بەڵام کە هونەر تەتەوری کرد و دوای جەنگی جیهانی یەکەم و دەرکەوتنی زۆر لە ستایڵە نوێکانی مەسەلەن هونەری دادایزم هات، سۆریالیزم هات، ئەوە هات هونەری سروشتیش گۆڕا. ئێستا تۆ بڕوانە لە هونەری سوپەرڕیالیزمی ئەمریکا، باشە سروشت ئەکرێ بەڵام سروشت گۆڕانکاری زۆر زۆری تیایە ئەمجا سروشت هەیە مەسەلەن figure ی تیایە سروشت هەیە تەنها هەر خۆیەتی مەسەلەن دا ئەو دار و بەرد و سەوزایی کە هەیە بۆیە بۆ چوونەکان و دیدەکان بۆ کارکردن لە سروشتا گەشەی کردووە و تەتەوڕی کردووە. زۆر باش. دەستەکانت خۆش بێت جا مامۆستا محمد ئێستا بۆ نمونە تەبعەن جەنابت لە بوارەکە قوڵ بویتەتەوە و زۆر لە سەبکە هونەریەکان ئەناسی بە تەواوەتی بەڵام ئێمە وەک بینەران لەوانەیە تەنیا کۆمەڵێک لە کەسەکان بناسین یان کۆمەڵێک لە سەبکەکان بۆ نمونە لە کارەکانی ڤان گۆکا کە سەیری ئەکەین ئەبینین کۆمەڵێک لە ڕەنگەکان بەتایبەت ڕەنگە گەرمەکان زۆر ئیغراقی کردووە لەوانەیە لە سروشتا بەو شێوەیە نەبووە بەم شێوە ئیغراق کردن لە کارە تیشک خستنە سەر ڕەنگێک بەوەی کە زۆر بەرجەستەی بکەیتەوە ئەمە تا چەند لە کاری هونەرییە ڕێگە پێدراوە یان بەڕاستی ئایا وا هەیە تۆ بڵێیت سنوور و بەتایبەت شێوەکاری ڕێگە پێدراوی نییە ئەمە سەلیقەی هونەرمەندەکەیە وا ئەکات ئەو بە سەلیقەی خۆی بڵێ ئەمەم ئەوێت یان ئەمە نابێ بوێ؟ ڤان کوخ یەکێکە لەو کەسانەی کە ژیانی سایکۆباتی ئەو، ژیانی سایکۆلۆجی ئەو زۆر جیاوازە لە هونەرمەندەکانی تر. باش بوو پرسیارت کرد بۆ ئەوەی بێینەوە سەر ئەوەی کە لە پاڵ ئەوەی کە وتمان پنتیزم هەبوو لە سروشت لە سروشتا لە لای سۆرا و سینیاک و سیروزێ لە لای ڤانکوخ expressionism هەبوو تەعبیریەت هەبوو لەبەرئەوەی لە ژیانێکی جەنجاڵ و ناخۆشە ئەژیا هەمیشە مەعاناتی هەبوو ڤانکوخ وای لێهات کە دیمەنی سروشتی ئەکێشا هەستت بەو موعاناتە ئەکرد. ئەو نەئەهات سروشت وەکو من بکێشێ یا وەکو کەس کەسێکی تر. ئەو شێوازێکی تایبەتی خۆی هەبوو. تەنانەت لە شەوا کە سروشی کێشاوە دیمەنێکی هەیە زۆر سەرنجڕاکێشە لەسەر کڵاوەکەی کۆمەڵێک مۆمی داناوە، مۆم، بۆ ئەوەی بتوانێ تابلۆکە ببینێ کە ئەو شەوە کێشێت. باشە هەر دیمەنی سروشتە دانیشتوە بەرامبەری بەڵام مێشکی تەرجەمەیەکی جیاوازی بۆ ئەکا. ئەو هاتووە مەجموعەیە خەتی قردێلەیی با بڵێین خەتی wave مەوجاتی هەیە لە ناو کارەکەدا. کەواتە هەر لە کاری سروشتا کۆمەڵێک ستایڵی ورد دروست بووە کە لەو زەمەنە زۆر کاریگەر بووە. ڤان کوخ یەکێکە لەو هونەرمەندانەی کە زۆر سروشتی کردووە بەڵام بە ستایڵی خۆی کاری کردووە. گۆگان کە هەر لەگەڵیا بووە کۆمەڵە کاری زۆر جوانی کردووە سروشتە بەڵام ئەو کارانەی کە لە جەزیرەی تاهاتی کە کردوویەتی زۆر جیاوازە لە ستایلی ڤانکوخ لە ستایلی ڕێنوار مۆنێ مانێ باشە بۆیە دەبینی سروشت ئەو دنیایە کە گەشەی بە هونەر بە بە گشتییە باشە یعنی کە ئەڵێن تەکانێکی گەورە بوو یا هەنگاوێکی زۆر گەورە بوو فعلا هەنگاوێکی زۆر گەورە بوو لە مێژووی هونەری هاوچەرخ شێوەکاری بەوەی کە کۆمەڵێک ستایلی تری لێ دروست بوو مەسەلەن وەحشیەکان ڤۆڤیزم ڕێبازی وەحشیەتە لە کارکردندا باشە هەر لە هەناوی هینەوە دروست بووە لە هەر لە هەناوی ئیشی تەبیعەوە دروست بووە کە کۆمەڵێک هونەرمەندی وەکو کیس ڤان دۆنگن و ڕاوڵ شمیت ڕۆتلۆف و ئەمیل نۆدڵ ئەمان ئەمانە کاریان تێدا کردووە بۆیە دێمەوە سەر ئەوەی کە فعلەن کاری سروشت هەوێنی دەرکەوتنی کۆمەڵێک بزاڤی نوێی هونەری هاوچەرخی شێوەکاری بوو. باش جا کاک محەممەد من زۆر لە زۆر لە وێنە کۆنەکانە ئەمەم دیوە کە کاتێک وێنەیەکیان کێشاوە ناونیشانێکی هەبووە وێنەکە بەڵێ ئەمە لای خۆمان بۆچی نییە؟ یەعنی ئایا هەموو هونەرمەندێک ئەتوانێت کە وێنەیەکی کێشا ئەم ناونیشانە بۆ وێنەکە دیاری بکات دواتریش بۆی کە. چەند زەمەنێک بەسەر ئەم وێنەیەیا ڕۆشت هاوشێوەی ئەو وێنانەی کە وێنە کلاسیکەکانن ئێستا هەر بە ناوهێنانی وێنەکە ڕەنگە زۆربەی زۆری وێنەکە بناسێتەوە ئەمە لای خۆمان ئەکرێت یەعنی ئەتوانێ هونەرمەند ئەم بابەتە بکات؟ لەسەر ناونیشاندانان بۆ تابلۆ تەبعەن ئێمەش کاتی خۆی هەڵبەتە بەو مەراحیلانە ڕۆشتین مناڵ بووین ئەچینەوە پیشانگەکانەوە پێش هەموو شتێ فۆڵدەرەکەمان سەیرە کرد و بەراوردی ئەو ناونیشانەمان لەگەڵ جاران ژمارەشیان دائەنا لەسەر تابلۆکان ئایا ئەوە باسی ئەوە ئەکات و ئەمە بۆ فەترەیەک بوو باشە هەندێک جار ناونانی با بڵێین تابلۆیەک بەستنەوەی تۆی بینەرە بەو تابلۆیەوە بەو ناونیشانەوە ئەشێت ئەو تابلۆیە هیچ پەیوەندی بەو ناونیشانەوە نەبێت باشە ئێستا من خۆم بەڕاستی کە تابلۆکانم نمایشەکەم تەمان ئەمە ئەم ڕێبازە جیاوازە من ڕێبازی خۆم تەعبیری تەجریدیە هیچ ناونیشانێک بۆ هیچ لە تابلۆکانم دانانێم بەڵکو بینەر ڕەها ئەکەم لەوەی کە خۆی چی ئەڵێ لەسەر تابلۆکان. لە هەموو ڕێبازەکانا ئەتوانی ناونیشان دانێی بۆ تابلۆ یاخود دیاری کراوە؟ ئەوە ئەکەوێتە سەر ویستی ئەو هونەرمەندە، هەندێ شوێن هەیە ئێستاش وا پەیوەستن لە گەدەریەکانیانە لە شوێنی کارکردنیانە کە ناونیشان دابنێن بۆ تابلۆکانیان ئەوان وا حەز ئەکەن بەڵام ئەمە بەستنەوەی بینەرە بە ناونیشانێک. هەندێ جار بینەر بۆچوونی زۆر جوانی هەیە لەسەر تابلۆ. بەس ئەمە زۆر هونەرمەندەکە ناناسێنێ کاک محەمەد بۆ نموونە ڕەنگە تۆ بە ناونیشانی تابلۆیەک تابلۆکەت ئەوەنە بەناوبانگ ببێ هەر بە ناوهێنانی ناونیشانی تابلۆکەت خەڵکی یەکسەر لە مێشکی خۆیا بزانێ ئەم هونەرمەندە کێیە. ئێستا مەسەلەن من نموونەیەکت بۆ باس دەکەم بۆ نموونە تابلۆیەکی ئەدوارد مۆنش هەیە کە هونەرمەندێکی نەمساویە بە ناوی الصرخە، هاوار. ئەم هاوارە ئەگەر ناونیشانەکەی لێ بکەیتەوە لەوانەیە زۆر کەس نەزانێ قووەتی ئەم ئیشە لە چیایە. بۆ ئەو کاتە مەسەن گرنگیەکی زۆری هەبوو بۆ ئەو سەردەمە کە معانات هەبووە و خەڵک گوزەرانی خراپ بووە و حەربێک هەبووە لەو وڵاتە یا مەسەنی جۆرنیکا کە ئەڵێی جۆرنیکای بیکاسۆ یانی لازم و مەلزومە تۆ ناتوانی بڵێی تابلۆیەکی بیکاسۆ لەوێ بیکاسۆ هاتووە حەربی ئەهلی ئیسپانیا باس دەکات کە ئێستا ئەو تابلۆیە ئۆریجناڵەکەی لە با بڵێین نەتەوە یەکگرتووەکان لەویا نمایش کراوە کەواتە ناونان با بڵێین یان تۆ تابلۆیەک کە ئەکێشی بۆ حەدەسێکی معەیەن ئەبێ ناوی هەبێت بەڵام تابلۆیەک کە لە قوڵایی تۆ دەرچووە و هیچ حاڵەتێکی با بڵێین بەرجەستە نەبووە مەسەلەن تۆ تەنها جارێ لە مەرحەلەی ئەوەی کە چۆن ئەو کارە دروست ئەبێت هونەرمەند ئازادە لەوێ ناوی لێنێ بەڵام هیچ تابلۆیەک دێمەوە سەر ئەوە بێ پاڵنەرێکی نەفسی دروست نابێت واتە من باسی سروشت ناکەین سروشت سا ئەوەی بەردەممان ئەوە پاڵمان پێوە ئەنێ کە ئێمە چی دروست ئەکەین یعنی مەحدودە بەڵام لە کارێکی خۆتا کە لە مەرسەم ئەیکەی ئەوە ئەو دەقەیە ئەو moment ێک کە تۆ لەویایت چی کارت تێیەکانیە ئەو ئەوەیە کە تەرجەمەیەکەیت و خێتە سەر ئەوێ کەواتە هەموو تابلۆیەک پاڵنەرێکی نەفسی هەیە حاڵەتێک هەیە داوایەکات. ئێستا گەیشتووە بە کوێ تابلۆکەی جەنابت؟ ئێمە تا ڕادەیەک لە preview ەکەوە ئەیبینین، بەڵام پێم خۆشە خۆت زیاتر باسی بکەیت کە لە چ قۆناغێکایە کارەکە؟ تەقریبەن ئێستا ئەمە ئەمانە پڕی کەینەوە باشە چونکە هەتا پڕی نەکەینەوە نازانین لە کوێی کارکردندایت باشە بۆ ئەوەی ئەو پانتاییە سپیە نەمێنێت ئێمە هیوادارین ئەمڕۆ یان ئەم چەند کاتژمێرەی کە بەیەکەوەین بتوانین هیچ نەبێ ئەم تابلۆیە پڕ بکەینەوە و هەندێ شتی سەرەکی هەیە دایبنێین باشە ئێستا ئێمە ئەمانەوێت ئەو سپیانە بشارینەوە بەڕاستی هیچ شتێک دەرنەکەوێ. جەنابت بە ئاکرێلیکیش کارەکەیت؟ بەڵێ. بە ئاکریلیک کارەکەی؟ ئاکریلیک کارەکەم تەبعەن بە زەیت زۆر کارمان کردووە لە سروشتا بە پاستیل کارمان کردووە. کامیان چێژ بەخشترە یان کامیان بۆ سەبکی سروشت من گونجاوترە؟ سەحەر خان کاتی خۆی زۆر بە زەیت کارم کردووە بەڵام کە ئەکریلیک هاتە دنیای شێوەکاریەوە بەڕاستی لە عەرەبی ئەڵێ غەزوی کردم یانی نیە منی گرت ئەکریلیک منی گرت. نەیهێشت جارێکی تر بەلای زەیتا بڕۆمەوە، بەلای ڕەنگی ڕۆنیا بڕۆمەوە. بۆ؟ لەبەر ئەوەی کارکردن بە ئەکریلیک خۆشترە لەلای من، ڕاکێشانی فڵچەکان بە ئەکریلیک خۆشترە لەسەر ئەو پانتاییە، ڕاستە ڕۆنی پێی وترێ سید الالوان یانی ئەو پاشای ڕەنگەکانە لە تەکنیک و لە مانەوە و لە ڕەونەقە بەڵام ئەم ئەکریلیک ئەو شەریکانەی کە بیریان کردەوە لەوەی کە بۆیەی ئەکریلیک دروست کەن بە زیرەکیەوە هاتن ئەمەیان دروست کرد بۆ ئەوەی هونەرمەند با بڵێین هەناسەیەکی کەی هەبێت لە کارکردندا بۆیە ئێستا ئەمە تەقریبەن غەزوی ئێمەی کرد بەوەی کە من سە زۆربەی کارەکانم بەڕاستی بە ئەکریلیک ئەکەم لەبەرئەوەی زووتر وشک ئەبێتەوە لەبەر ئەوەی من خۆم ڕاستی کەمتر دەست و قاچ وانم پیس ئەبێت زەیت بە حاڵێک شوێنی مەسەلەن زەیتاوی بێت ئاگات لێ نیە هەموو گیانت نیە پیس بووە بەس ئەم باشترە لەو ڕووەوە و توانای وشکبوونەوەی هەیە و تەکنیکی خۆشترە لە لای من ئەشێ لای هونەرمەندێکی تر وا نەبێت بەڕاستی. جا مامۆستا محمد لە کارەکانتا کە ئەنجامی ئەدەی لە سروشتا زۆربەی بەیانیانە وەنیە؟ بەڵێ. بۆ ئەوەی کە بەیانیان ڕەنگە هەنێ شوێن هەبێ دوور بێ بۆ ئەوەی کە ئەو دیمەنەی کە تۆ ئەتەوێ لە دەستت دەرنەچێ چۆن چۆنی خۆت ئامادە ئەکەی پێویستەکا جاری وا هەیە شەو بمێنیتەوە بۆ ئەوەی کە ئەو دیمەنە ببینی لە شوێنێکی دیاریکراو لە دەستت دەرنەچێ؟ هەندێ جار کە من خۆم بەڕاستی ناڵێم حەزم لێیە بەیانیان کاری سروشت بکەم بەڵام هەندێ کات ئەگەر ئێوارە بێ ئەگەر پاشنیوەڕۆ بێ کارم کردبێت هەڵبەتە مەبەستم هەبووە چونکە وردە وردە ئەو ڕەنگانەی کە لە سروشتا ئەیبینی لەگەڵ خۆرئاوابوونا یان تیجاهی خۆر کە ئەگۆڕێ بەرەو ئاسۆ ڕەنگی کە لە ئاسمانا دروست ئەبێت ڕەنگی کە لە ناو ئەو دار و درەختە دروست ئەبێت باشە بەڵام بەیانیان کە ئیختیارەکەم و حەزم لێیە بەیانیان کار بکەم بەڕاستی جەوێکی ساف بەتایبەتی لە دەرەوەی ئێرە مەسەلەن زیاتر کە دوور کەوینەوە ئێستا هەفتەی پێشوو لە مەنتیقەی ماوەت لەوێ کارمە کرد زۆر شوێن مەسەلەن چووم کارم تیا کردووە شەو ماومەتەوە بۆ بەیانی زوو هەستم کار بکەم چونکە بەڕاستی جەوی بەیانیان جەوێکی زۆر زۆر خۆشە بۆ کارکردن ئینێرجێکی خۆش و مێشکت پاکە لەو کاتە ڕۆژگار هیچی تێفڕێ نەیاوە بۆ ئەوەی نییە ئیزعاجێکە جا جریوە باشە. جریوی چۆلەکە لەگەڵ ئەو جە ئەو سروشتە جوانەیا و هەنێ جار ڕەنگە هەنێک لە جۆری تەیرەکانیشی تێ بکەوێت و بێگومان ئەمە ڕەنگە ئارامی زیاتر ببەخشێ بە تەبعەن تەبعەن بەڕێزیشان. ئارامێکی زۆر زیاتر ئەبەخشێ لەو کاتەیا و خۆو مورتاح ئەبی بۆیە من پێم باشە بەڕاستی کارەکانم زیاتر لەو کاتەیا بێ کە بەیانیانە. زۆر زۆر باش. باشە جا مامۆستا محمد جەنابت کاتێ ئەگەر بتەوێت وێنەی شوێنێک بکێشی یان دیمەنێک ئەو وێنەیە بە تایبەت ئەبێ بە دوای شوێنەکەیا بگەڕێت یا ڕای وابووە بۆ نمونە لە ڕێگەیا بووی لە پڕا دیمەنێکت بینیوە وتوتە من ئەبێ دابەزم ئەم وێنەیە بیکێشم وایە. چۆنە کێشانی ئەم شوێنانە؟ سەیرکە ئێمە هەموومان سەفەرەکەین بۆ دەرەوەی شار باشە من لە زۆر شوێنا بڕوات بێ شۆڤێریم کردووە و تەحەمولم نەکردووە کە landscape ێک ئەبینم لە شوێنەکە خێرا دەستم کردووە بە گیرفانما مۆبایلەکەم دەرهێناوە بە دەستێکیش سوکانەکە وێنەم گرتووە حەزم کردووە کە ئەوە بکێشم حەزم کردووە کە ئەو دیمەنە کە ئەبینم نی ئەوە زۆر شوێن مەسەلەن نییە کە چوونێتە دەرەوە ئەگەر فریا نەکەوتبم باشە هەڵبەتە چوومەتەوە جارێکی کە وێنەیشیم گرتووە ئەگەر ئەگەر بەرامبەر مباشر direct ئەو کارەم نەکردبێ وێنەیشیم گرتووە و دواتر ئیشم تیا کردووە هەندێک زاویە هەیە لە سروشتە زۆر زۆر جوانە تۆ ئەمە still life ێک نییە گۆزەیەک و پارچەیە قوماش و میوەیەک خۆت دایبنێیت ئەمە دەستکردی خوایە سروشتێک لەبەر دەستایە باشە بەڵام ئەم سروشتەش لێزانین و سەلیقەی هونەرمەند پیشانی ئەیا کە تۆ چۆن ئەو composition ە ڕێک ئەخەیت چۆن ئەو سوچە چۆن بدۆزیتەوە. ئەو ئا ئەو ئەو زاویە ئەو سوچە ئەدۆزیتەوە بۆ ئەوەی کاری تیا بکەیت. وایە. جا لە سروشتا چی زیاتر سەرنجی جەنابت ڕاکێشێ وات لێکات ئەو دیمەنە بکێشیت؟ چی سەرنجم ڕاکێشێ؟ بەڵێ. من ناڵێم هەندێ جار جوانی ئەو دیمەنە، هەندێ جار. پڕڕەنگی ئەو دیمەنە. مەسەلەن من ئێوارەیەکیان ئاوە بەرەو مێرگەپانە ڕۆشتم، ئێوارە بوو، بەڵام ئەو سێبەرە و ئەو تاریکیەی کە لەسەر کۆمەڵێک شوێن شاخ و درەخت و ئەوانە هەبوو زۆر عەجیب سەرنجی ڕاکێشام کە من خۆم ڕانەهاتووم ئێواران وێنە بکێشم وای لێکردم کە بۆ ئێوارەیەکی تر بچمەوە بۆ ئەوێ بتوانم لەحزە تەسجیل بکەم هەندێک جار هونەرمەند ئەبێ ڕیکۆردی ساتێک بێت کە ئەڵێن ساتێک مەسەلەن لەوانەیە عشری سانیە بێت ئەو ساتە تۆی قبوڵە و تۆش ئەو ساتە و قبوڵە باشە ئەتوانی ئەو کاتە ئەو سدق و ئیحساس و جوانی کە هەیە لەویا بەدی بکرێت لەوەی کە چۆن ئەوە نەقڵەکەیتەوە بۆ لای خۆت جا لەبەر ئەوە هەڵبژاردنی ئەو زاویەیە هەڵبژاردنی ئەو کەشە ئەوە کەوێتەوە سەر ئەو ساتەی کە تەحدیدی ئەکات. وەرزی دیاریکراو هەیە کە کاک محەمەد زۆری حەز بە وێنەکێشان بێ لە وەرزێکی دیاریکراوە ڕەنگە زۆربەی کات ئێمە لە بەهارا جوانیەکانی سروشت ببینین ئایا لە چاوی هونەرمەندیشەوە هەر بەم شێوازەیە کاک محەمەد؟ نا چۆن خەڵک بە عام حەزی لە بەهارە بەڵێ. بەهار وەرزێکی جوانە هەموومان حەزمان لێیەتی خۆزگە بەهار بەردەوام بوایە بەڵام ئێمە ڕەنگمان ئەوێت لە هونەرمەند ڕەنگی ئەوێت لە سروشتە مەسەلەن ئێستا ئێمە کە هەمووی سەوزە ئەم کارە لەوانەیە لە شوێنێکا مەسەلەن نییە مورتاحت نەکا بەخت ئەوەی کە کۆمەڵێک ڕەنگی تر خۆزگە لەناو ئەو دیمەنەیە ئەبوو باشە بۆیە هەر وەرزە جوانی خۆی هەیە چۆن مەسەلەن وەرزی پاییز کۆمەڵێک ڕەنگی سوور و قاوەیی و زەرد و ئەمانە بۆ مەعلوماتە هەنێ جار من ئەم تیوپە هەر بە بە وەکو خۆی دایەنم لەسەر ئینەکە مەرج نییە لەسەر پالەتەکە بیگرمەوە ئەمە ئەوە پیشانە مەسەلەن تۆ خۆت چۆن مورتاحی لە کارکردنە و چۆن تەعامولی لەگەڵاکەی دێمەوە سەر ئەوەی کە مەسەلەن لە زستانا ڕەسممان کردووە، لە پاییزا ڕەسممان کردووە، لە زۆر لە وەرزەکانا ڕەسممان کردووە، بەڵام پڕڕەنگی ئەو ئەو دەقەیە زۆر زۆر گرنگە بەلای ئێمەوە، مەسەلەن تا چەند تۆ ئەتوانی ئەو ڕەنگانەی کە هەیە بەرجەستەی بکەیت. بەڵێ زۆر. بەردەوام کاری تێدا ئەکەین زیاتر جارێ هەر لە مەراحیلی بیدایەتایە بەڵام بینەر هەندێ جار کە تابلۆیەکی وا دەبینێت تەبعەن لە دوورەوە گەر سەیری تابلۆیەک بکەی تەبیعە بێت ئەو فڵچانەی کە دانراوە لەسەر ئەم تابلۆیە کۆ دەبێتەوە بەڵام کاتێک کە نزیک دەبیتەوە لە تابلۆکە ئەو فڵچانە هەمووی جیا ئەبێتەوە لە یەکتری باشە کەواتە ئێستا ئەتوانین بڵێین ڕووی عامی کارەکە تەقریبەن ئەساسەکەی تەواو بووە. یانی هێشتا تابلۆکە پێتی نەوتووە تەواو بووم. نا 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 لەبەر ئەوەی ئێمە وتمان بیدایەت لە سەرەتای وتمان ڕەنگی خۆر بەردەوام ئەو ڕەنگانە ئەگۆڕێت و تیشکەکە ئەسوڕێت بۆیە تۆ ناتوانیت سێ سەعات چوار سەعات دانیشی لەو جێگەیە بەڵام لەگەڵ خۆتا ڕاستگۆ نەبیت چونکە ئەو دیمەنەی کە تۆ یەکەم دەقە کاری تێدا دەکەیت لە ڕووی ڕووناکی و سێبەرەوە ئەو ئەگۆڕێت لەبەرئەوە ئێمە ئیکتیفا ئەکەین بەوەی کە ئەو شتە سەرەکیانەی کە ویستوومانە دامان ناوە مەسەن لە ڕووی سێبەر و ڕووناکیەوە لە ڕووی هەندێ tone ەکانەوە لە ڕووی composition ەوە مەسەن ساوی کە بیدایەت پێم وتی وتم ئەم بەشە ئەکێشین ئەم بەشە تەقریبەن دەرکەوتووە ئێستا لە ئیشەکەیە بەڵام پێویستی بە وردەکارییە ئەمەش ئەوەیە لە دوای لە مەرحەلەیش کە مەسەن تۆ ئەو وردەکاریەی بۆ بکەیت جا تا چەند تۆ پەیوەستی بەو وردەکارییەوە، من سەرەتا ئیشارەم بەوەیە کە لە هەندێ شوێنە تۆ ئەتوانی بەجێی بێڵیت کاری تێدا نەکەیت، چونکە جەمالەت هەنێ جار لەوەیە کە تۆ ئەو ئیشە بوقعەیەکی بەجێ بێڵی، بەڵام لە بوقعەیەکی ترا کاری وردەکاری بکەیت. ئێستا ئێمە تەقریبەن وەکو ئەساس ئەساسەکەمان داناوە. ئێمەش دواتر وێنەیەکی ئێرەت بۆ ئەگرین کاک محەمەد بۆ ئەوەی کە دواتر لە ماڵەوە بە ئیسراحەت وردەکارییەکانی لەسەر دروست بکەی. بۆ ئەوەی تەواو کەم و هەر هەرم تابلۆ ئەبێ بە دیاری بەرنامەکەتان بۆ داهاتوو بە تەواو دەستەکانت خۆش بێ. بەڵام ئەوەیە کۆمەڵێک ئیشی تری ماوە مەسەلەن وردەکاری لە هەندێ شوێنە چونکە بەردەم و دواوە فەرقی زۆر زۆرە باشە وردەکاری لە پێشەوە زیاتر ئەکرێت چونکە شتەکان وازحترە بەڵام ئەوانەی کە لە دواوەن فڵچە و ڕەنگەکان زیاتر ئەچنەوە یەک بۆ ئێستا ئەمە لە مەراحلی. کۆتایی بەشی یەکەمی ئیشەکەین ئەتوانین بڵێن و بەشی یەکەمە لە دوایی یا دێینەوە سەری وردەکاری بۆ دەکەین. زۆر باشە جا باسێکی ئەو گوڵە سوورەشمان بۆ بکە. بەڵێ من سەرەتا ئیشارەم بۆیا وتم ئەگەر ڕەنگێکی گەرم ئستا ئەم سوورە ڕەنگێکی گەرمە لەناو ئەم کەشە ساردەیە کە کۆمەڵێک ڕەنگی شین و سەوزە شین و سەوز ساردیان پێ ئەوترێ ئەم ڕەنگە کە تەقریبەن لە نزیک ناوەڕاستی تابلۆکەیە سەرنجت ڕائەکێشێ بۆی کە ئەو تابلۆیە ئێمە ئەڵێین یاری ئەکات ئێمە ئەڵێین جوڵەی تێ دەکەوێ باشە ئەگەر بێت و هەموو پانتاییەکە سەوز و شین بێت هەر لە ڕەنگی سەردا بێت ئەوە بە خامۆشی ئەمێنێتەوە بەڵام ئەگەر ڕەنگێکی سوور یان زەرد یان پرتەقاڵی لەو لە شوێنێکا لەرمانە هەبێت سەرنجێ ڕائەکێشێ تابلۆکە ئەڵێین یاریەکە تابلۆکە جوان ئەکات. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاست ئەکەین مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت سوپاس بۆ ئەوەی کە کۆمەڵێک زانیاری زۆر زۆر باشت منیش پێشکەش زۆر زۆر کردین. سپاستان دەستەکانت ئەکەم. خۆش بێ کاک محمد ئەمڕۆ بەخێرهاتنی ماندوومان بەڕێزت کردی ئەکەین. بەڵام چێژێکی زۆرمان بینی بە وتەکانت بە ڕوونکردنەوەکان بێگومان لە وێنەکەش کە بە شێوازێکی زۆر جوان کێشاوتە دەستەکانت خۆش بێ. زۆر زۆر سپاس منیش سپاسی بەڕێزتان ئەکەم ئەمە دەرفەتێکی خۆش بوو بۆ قسەکردن لەسەر سروشت بەو هیوایەی کە لە ئایندەیەکی نزیکا کارەکە بە تەواوی بێنمەوە بۆ بەڕێزتان. دەستەکانت زۆر.